بینەرە تێژا و خۆش تیڤی ژڤانێم هەو پێشکێشکردنا بەرنامەی لە دوورەوە سڵاو و ڕێز سوودێنە دیوانە هەوە. بینەران ژیان خۆ گەلێکیا زەحمەتە تایبەت دەما تو خودان خێزان بی تایبەت ئەگەر ئەڤریکە تو دەرڤەی وڵاتی بژی لە ئەوروپا سیستەمێکی هەی سیستەمێ وانا ئەوە چ چنە چ چنە ڕۆژێ 8 دەمژمێرە بۆ 10 دەمژمێرە دێ کارکەی و دەما ئەم ئەڤریکە چاپێکەفتنێکی دگەل کەسێکی بکەین باش بزانن بەری هنگێ نزیکی هەفتەیەکێ مەژڤانی ژێ وەرگرتی داکو ئەم بشین بچین دیوانا وی پرینە خارێ حتا ئەوش دەمژمێرێکی ji وەختێ خۆ بدەتە بە هەڤاڵێ منێ مۆتێکا هەمە چتا پراوست هین چه زردکن هین زردکن لە ئەوروپا ئەمە پارە بداراوە تێن ژیان وساینەوەکی نەزردکن لە ئەوروپا گەلەک و گەلێکیا زەحمەت کەتی ژیان بە زۆر ئەو پارە تو وەرگیری بجا چ کێم و چ زێدە تو بگەهینە سەرێ هەیڤێ. ئەم نورکەیل سوید کاک نیهاد و کاک محەمەد کارێ وان کارێ فیتەریێ و di berniyasa lê vî bajêrî de bêjne vî bajêrî Vêstros. Vêstros nav dibara gelê bi zehmet irîn dizanin. Ev vî bajêrî de ev her du kurdê tenê karê fîteriyê dikin. û li vî bajêrî de kurd hemî wat niyasin çunke kevin vî karî dikin. Me jî got ev rûke em dil gel wan bîn û dê rojekê di gel wan de borînîn. Şûn û jiyan û roj û sohbetê di wana de çi bin ez jî nizanim. Kerem ke di gel me de. Kak Mihemed xelkê Kerkîk ye. Lê Kerkîk bi rastî jî em gelek rêzeka mezin digirîn. Çunke bi rastî jî em hemî gava dibêjin dilî Kurdistanê waniye. Bêguman. Baş e tu Badînê têyegeyî yan jî? Herdukî têgim belam bêguman Soran. Eger Soranî baştir e waniye. Bele bêguman Soran. Baş e min û tu zor wek yektirî ne me spî ye me hûç e. Gelek baş e. Kak Mihemed rojê tewa çawa dibûrin? Yanî rojanî êwe li Ewropa çon in xweş in naxweş in? بێگومان هەموو شوێنێک خۆشی و ناخۆشی خۆی هەیە. ئینسان کە لە وڵاتێکی بڵێن بێگانە یان کە غریب ژیای هەمیشە بیری وڵاتەکەیت. بەس غەریبی خۆشە یان نەخۆشە؟ بێگومان غەریبایەتی ناخۆشە. ئەرێ گەلێک باشە بۆ نمونە ئەڤریکا ئەم لێ باژێرێکی نە باژێرێکی گەلێکی گرنگە لە سویدی ڤێسروس ڤێسروس ئەم بە دیار بکەین بۆ نمونە ئەv باژێر هەنی باژێرێکی گەلێکی بازرگانیە ئەم باژێرێک زۆر کارگە و شتیوا لێرە هەیە بزانم ئێوە لێرە فیتەرن ئێمە کورد بە چ مستەوایەک ئیش ئەکەین ئێستا لە ئەوڕوپا هەمووی ناوی ئێمە چۆنە لە لای سویدیەکان ئێستا؟ بەڵێ خۆی بێگومان ئینسان دەبێت لێرە جێی خۆی بکاتەوە لە هەموو بارێکەوە وەکو کارش بەڕاستی کورد لەخوا بەزەت بیانی سومعەتی باشە ینی خەڵک ڕێزی لێ ئەگرێ خاصن کە ئەڵێمە کە کوردین بەتایبەتی ئەو ئینسانی کە کارەکەن و ینی بۆ هەوڵەدەن کە خۆیان بگونجێن لەگەڵ کۆمەلگای سویدا لەو ڕووبایە زۆر زۆر باشن و بێگومان لانی کاری مەسەلەن فیتەریشەوە بە تایبەتی کە بحکم کە ئێمە خۆمە فیتەرین لێرە بڵین دوو لایەن هەیە لایەنێکی مەسەوەی کە ئیشەکە و ئیشەکانی پاکە ئەوە بێگومان ئەوە باشترە و سومعەتی باشە ئەوەشی کە هەیە بڵێ کە فیتەر نیو هاتو لێرە خۆی کرۆ بە فیتەر و ئەوە بێگومان ئەوە تۆزە سلبیاتە بێ بڵێ بەڵێ بۆ نمونە نوکە بینەر تێژا خوشتیڤی ئەم لە جایکینە ئەف جێ هەنێک و سێرڤسە کو سێرڤسە کاک نیهادین کاک نیهاد کو کوردێ مە بناو وی بەرنیاز بووە بۆ نمونە ئەڤریکا سوید هین خەلک ئەم هەمی خۆ سویدیژی گازندە لە ئیجارەکەن ئەڵێن ئیجار زۆر گرانە ئێستا. بەڵێ بێگومان بەڕاستی بەداخەوە لێرە لە سوید کرێ زۆر زۆر گرانە ینی لەو باوەڕ بە لەوانەیە بڵێن 50% ینی ئەو بڵێ ئەو پارەی کە لێرە دەستی ئەو بڵێن ئەو خاوەر کارە ئەچێ بۆ کرێ. یانی لە ئینجا 50 یەکجار زۆرە بەڕاستی جاتر بۆی دەبێت هەوڵێکی زۆر زۆر بدەیت بۆی ینی کە ئەو کرێ بان بدەیت ئەترەوە زۆر زەحمەت وەک لای خۆمان بێگومان فەرقێکی زۆر زۆر هەیە بۆیە تۆ مەسەن بۆ نمونە مەسەن ئەگەر تۆ جێکە بیکڕیت ئەو کرێ نە ئەو کرێ مەسەن کرێ نادەیت لێرە ئەگەر بیشی کڕی لەلایەک تا ڕەت هەنێ شتێک بڵێ وەکو کرێ ئەیدەی. ئەنجا ئەوە کێشەکە ئەلێ بەڕاستی. زکات و موم سولە سێ چار جێگا ئەدەیت. بەڵێ بێگومان وەک بڵێ لێرە حکومەتی سوید شەریکە لەگەڵ تا بەڕاستی یانی لەوانەیە بڵێن 50 تا 60 تۆ مەسەن ئەیتەوە بە حکومەت ئەوە وەکو خاوەن کار. لە کوردستان هەمووان دەزانین. ئەو کەسانەی کە ئیشی گێچ و باڵانس ئەکەن جیانە، fitter جیایە، حەداد جیایە، ئیشی لەحیم و شتی وا ئەکەن جیایە، لێرە چونە؟ خۆی بەڕاستی وایە بە حوکمی من لە ساڵی تەقریبەن هەشتاکانەوە کە دەستم کرد بە fitter ی لەگەڵ بنەماڵەی خۆمان لە کەرکووک لەوێ جیاواز بوو مەسەلەن هەر بەش بەش بوو سبخ بەجیا مثلەن بڵێن تەنەکچێتی بەجیا حەتتا بڵێن ئەگزۆس بەجیا تاخم پێش بەجیا ڕۆن گۆڕین بەجیا تایە گۆڕین بەجیا ئەمان هەموو ئەمە جیاواز بوو هەر کەس و بڵێ کە دەبوایە ناو گای بە هەر کەس و دوکانی خۆی هەبوایە و تایبەتمەنی ئەو کارەباییش ئەمەنە بەڵام لێرە لە سوید ئەو شتە تۆزێ بڵێن زەحمەت نابێ ئەوها بێت دەبێت تۆ دەبێت گەراج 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 وەکو بڵێ ناو ناسراو ئەکەیتەوە دەبێت لە هەر ئەم بەشەکانە ئەنی شارەزایت هەبێ و بتوانی سیارە چاپ بکەیت و هەمە جۆر سیارەی بۆلات و هەر سیارێک مثلا جیاواز جیاواز مەڵ هەڵای تیا بێت و ئەو هەڵانە بتوانین چاپ بکەیتەوە و بۆ نمونە مثلا بڵێن لێرە لە گەراجەکەی ئێمە هینی بەڵێ باڵانس و هینمانەیە دواوەش تایە گۆڕین ڕۆن گۆڕین مەکینە گۆڕین کارەبایی تەنها هەند تۆزە و کاری بڵێ سبخچێتیش ئەکەین و تایبەتی ئێمەش لێرە ئەم بەتایبەتی ئەم گەراجی ئێمە بە حکومەوەی لەگەڵ پەیمانمان هەیە بڵێ لەگەڵ عەقدێکمان هەیە لەگەڵ بەنزیخانەیەکی گەورە کە لە هەموو ئەوروپا ناسراوە کە پێڵن ئۆکۆ کویۆتا بێگومان ئەوە ئەوە کە خەڵکە زۆر دێ کە بۆ ئێرە ئەو بڵێ بە دڵ تەئمینیەوە بە حوکم. بە مرتاحی دێن یانی. بەڵێ بە حوکمەوەی لەوەی ئێمە لە کارەکەی ئێمە ئێمە گەرەنتی ئەدەین لە کارەکەمانە ساڵێک گەرەنتی دەین بە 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 کارەکەمان یانی هەم بە ئیشەکە بڵێین و بە بە ئەشیاکانی بۆ ئەو بۆ ئەو سارێک کە ئەیبەستین یانی هەتاکوو ساڵێک گەر بێت و مەسەن شتێک ڕوو بدا لەو کارە یان مەسەن لەو لەو شتێک کە بەستیومانە ئەو کابرای حەقی خۆیت بێتەوە بڵێ کاکە گیان مەسەن بۆم چاکەنەوە یاخود مەسەن ئەگەر بڵێین بۆ نمونە مەسەن ئێستا مە تەقریبەن لە ناوەڕاستی سویدان ئەگەر بێ کە بڵێین کابرا بڵێن ئێمە لێرە بۆی ما چاکە بە میوانی هاتبوو خۆی لە جنوبی سویدە یان لە شمالی سوید دەژیێ ئەو کاتە حەقی خۆی بچێتە لەو بەنزیخانەی کە مەسەن کە تایبەتە هەمان بەنزیخانە بڵێن بە هەمان fitter فیتەرخانە بچێ لێ مەڵێ کاکە گیان ئەم سیارە بۆ ما چاک لە فڵان شوێن بۆم چاکەن بە حوکمەوەی شتەکە تێکچووە. گەلێک باشە بۆ نمونە ئەم ئەم شم سەحی نەبێ گەلێک جاران لێ لە ئەوروپایێ شتێکی گەلێکی جیاواز هەیە بۆ نمونە تا دبێژن ئەف وایرەتە کڕی ئان ئەڤەتە کڕی گەلێ جارا حەقی دەستی گرانترە لە ئەشیا. ئەڵێ ئەشیا ئەوە نییە تێگەیشتی سۆرانەکەم باشە تخوا بەڵێ سۆرانەکە زۆر باشە گەلێک باشە بۆ نمونە گەلێ جارا حەقی دەستی گرانترە شوی شتێ تەکڕی ئەو چ مەسەلە؟ خۆی بەڕاستی بە حوکمەوەی لێرە کە ئەشیا ئەکرێ لێرە بڵێ هەنێ پێوترێ moms یعنی مۆ وەکو زەریبە دوسێ نەوع زەریبە لەسەری هەیە moms ە و زکاتە بەڵێ زەریبە ئەو دوای گومرکش. ها بەڵێ گومرکی دەدەی بەڵێ و moms ئیجباریە و گومرک ژی ئیجباریە و زکات زەریبەی ژی ئیجباریە. بەڵێ بە حوکمەوەی لەبەرەوەی خاستن ئەم سیارەکە وڵی ئەشیاکانی زۆری لە دەری وڵات دروست دەکرێ کە دێتە ژوورەوە تە دەبێت گومرک بدا دواش مەسەن دەبێت تۆ skatt دوو نەوع skatt ێک بتمە زەریبە پێوترێ کە هەست کاتی گەورە و moms ش. ئێمە لێرە سیانین بەڵام ئیتر بێگومان شەمانە بڵێ ئیتر بە خاوەن کار کردو خۆی ئەگەر ئارزوو لێ بێ ئەیکاتەوە یا نایکاتەوە بڵێ وەکو و تو بخۆ خێزان ڤێ لبێرێ بەڵێ کاک نیاد خێزان ڤێ لبێرێ یا مە زانین کو کاک نیاد زۆر سپاس بۆ تە کو دەلیڤە دامە چ جارە کاک نیادی بۆ بۆ تەلەڤزیۆنێ ناخفتیە بجا مەجبور مە کاک محەمەدی کاک محەمەد لێ مە کوردایە ها خەلکی کەر کیکێ یاس قوربان وەی ماشاءاللە تو خۆشی خێزاندار لبێرێ. بەڵێ چوار مناڵم هەیە لێرە. تخوا کو ئێمە کوردەکان لێرە ئێوە اختلاط ئەکەن لە یەکتر قسە ئەکەن دادەنیشن یعنی خێزان و خێزان چۆنن لەگەڵ یەکتریان بۆ مەسەلەی جڤاکی یعنی جڤاکی مەی باشە لێرە کورد تێکەی لە یەکتر ئەکەن. بەڵێ لە خوا بزانێ ڕێز لە یەکتر ئەگرین کورد تێکەڵی هەیە بێگومان لە لانی ئەو بارەیەوە و ئەوەش ئەگەنێت بۆیە کورد تەقریبەن بڵێین زمانی خۆی لەبیر ناکات خاستەن بەتایبەتی مناڵەکان چونکە ئەگەر تێکەڵی نەبێ ئەو کاتە مناڵ بێگومان ئەگەر هاتچۆی کوردستان نەکەوتە زمانی خۆی لەبیر ئەکات جا ئەوەش ئەگەنێ بڵێ لە بەین خۆمانە خوا بزانێ کوردەکان یانی ڕێز لە یەکتری ئەگرین ئەو شتەمان هەیە. هەندێک تشت هەنە بۆ نمونە ئەم دن نمونە کی دەینە هەوە گەلێکە گرنگ مە هەمیا ترۆمبێلێت هەین و ئەم هەمی دەما ترۆمبێلێت خۆ هەر چەند هەیە بەکە ڕۆنێ وێ ئانکو دۆنێ وێ بەدل دیین ئەم دەبزانین بێرێ چەندێ بۆ نمونە بێرێ چەندێ نوزانم هەر چەند کیلومتر دونی بەدل دیان ئەم نوزانم د پرسیارش کاک محەممەد کاک محەممەد پرسیارێکی برای من هەر چەند کیلومتر لە ئەوروپا بۆ نمونە ڕۆن هین بەدل دیان. خۆی بێگومان سیارە بە شێوەی گشتی ئەوەی کە نەک تەکسی تەکسیەوە جیاوازە بە هەمیشە لە شەو ڕۆژ لە کارەیە بەڵام وەکو سیارێک کە عادی بەکارێنن یان هەموو ساڵێک ئەوەی کە زۆر بەکارێن ساڵێ جارێکێ بەڵێ ساڵێ جارێکێ. ئەمە یەک و هەشە بە حکومێکی ڕۆنەکە خەت تایبەتە لێرە. بەس بۆ نمونە بۆ نمونە نوکە ئەگەر ڕۆنێ سیارە خۆ بەدل بکەم تڕمبێلا خۆ چتە چەند پارەی چەند پارە تقریبا نزیکی؟ نزیکی گەر ڕۆنی و دو حەق دەستی و هەموو شتێک. تا 3000 ئەچێ 3000 کرۆن. 3000 کرۆن. بەڵێ. 3000 کرۆن. بەڵێ. ئەی ماڵا منە 3000 کرۆن ئینزانن چەندن؟ 3000 کرۆن تقریبا نوکە دیف بۆرسا نوکەت بیتە 285 دلار. بەڵێ ئەخێ بەک پێم وتی لەبەرەوەی لێرە پێوترێ long life یعنی بڵێ تەمەن درێژ ئەنجا ئیتر ئەو ڕۆنانە تەبەن تایبەتن ئەمە یەک دووشت کە تۆ هەر ڕۆنە گۆڕی بەس ڕۆن گۆڕین نییە حکومەوەی دەبێت تۆ بێگومان فلتەرەکان دەبێت هەموو ساڵە بگۆڕێ لەبەر لێرە جەو زۆر سارە نەک هەر جەو ساردەکە ئەو فلتەرانە هەمووی ڕتوبەت و کە لێرە تۆزە ئەم دار و درەختی زۆرە ئەو کات ئینسان بڵێ تووشی حساسی و ئەلەرگی و شتانە ئەبێت بێت تۆ هەموو ساڵێک ئەو فلتەرانە بگۆڕیت. بە 3000 کڕۆن یا محمد. ئەتوان بڵێن تۆزە مبالغەی سیاز بەڵام با دوو نیڤیت. بەڵێ با دوو بیت. بینێ دوو لە دوو بۆ 3000. گەلێک باشە یعنی لەبێر ڕۆن خۆی گرانە دوم خۆی گرانە وەکی من گوتیژی کو جو ڤێرێ گەلێک داروبارت هەین هەروەسەمش بیر نەکەین کو بەفر گەلێک وەر هەی ئەو ڕۆنە تورکیا ترۆمبێلێ ناوێت یە نۆرمال بیت. بەڵێ بێگومان نابێت تۆ هەموو ڕۆنێکی تێ بکەیت دەبێت ڕۆنی تایبەتی خۆی بێ و بێگومانە ڕۆنی تایبەتی خۆی بێ گرانە ڕۆنەکان. ئەی ماڵە تاوا بیتن. ئێستا تایەکانیمان گۆڕی و دوای تایە گۆڕین ئەبێ بڵانس کرێت فرانڤاگم کرێت ئەو ئێستا پێ ڕیم زانین سوکانەکە چۆنە و چۆن نییە ئەو ئێستا زۆر بێ عیبە نە ئەم لاکان ئەو لاکات 100% ئیشەکەی ناجح بووە. ئێمە لێرە لە غەریبین وڵاتی خۆمان لە هەموو وڵات ئێستا ئەمانتر و خۆشترە وڵاتی خۆمان خۆش بێت زیاتر خۆش بێت هەمووی ئەو حەزەی هەیە بگەڕێتەوە کوردستان کەس حەز ناکات لێرە بێت تۆ لە کوێ کولتوری خۆت و لە کوێ کولتورێکی جیاواز نە زمان نە ئاو نە هەوا هیچ شتێکی خۆت نییە بەس لێرە تازەی تر هاتوین لێرە ئەژین بەس تەمەناکەین لەخوای گەورە وڵات خۆمان خۆشتر بێ و بەرەو باشتر بڕا و هەموو توانیم گەڕێنەوە لێ بژین. کارێ me rojnamevaran gelekî bi zehmet hezir nekin em jî nawastiyên. Em gelek wastiyên. Bo nimûne em wekû stafê bernameyê li dûre we çarda narînîn. Qedra bîn bere firokê çîn, dil firoka xwe siyar bîn û dê beref Elmanya çîn, bajêrê Hamburg. Li vî bajêrî em dê kesekî bînîn. Navê wî Elî Nêrweyî ye. Elî Nêrweyî berpirsê navça Hamburgê ye. Kak Elî xelkî gelek nasît çunke karê wan a gelek xelkî dibînin, gelek têkelê digel xelkî dikin û rewşa Kurda ew bi rastî baş dizanin çunke wana kombûn hene, dîdarê heyn xelkî gelek dibînin. Di dîwaneka geleka ciwan bît eger em jî biçin berpirsê navça Hamburgê bibînin. Taban keyfa min gelek hat ev kem kesekî gelekî hêja û ji Kurdên me yên kevin ku li vî bajêrî jîn em a dewrûberê van bajêra tu jî Sêde Elî. Na wela ez xwe li vî bajêrî jîm bes berê de ez li Hamburgê bûm. Teqrîben 12 sal li Hamburgê bûm ev e teqrîben bûne 18 sal jî ez li vî bajêrî. Emre emre. Emir çû. Emrekî gelekî mezin çû. 30 sal borî. Û dîrî Kurdistanê. Em ez baş ez te bêjim bawer bike bi Xwedê ez 30 saniya jî li dîrî Kurdistanê nebûme. Çiku Riha mirovî, mêşkê mirovî hemî li ser Kurdistanê. Rast e em li vêre jîn, qalibê me li vêre. Bes tefkîra me, eqlê me Taybet tu şûlê te li wêrê. Hemî li wêrê. Pitiriya şûlê te jî wextekî li wêrê bû. Taban. Mamoste Elî ku berpirsê navça Hamburgê ye, lê bi rastî jî bi mawê 14 15 salan karê ragihandinê kiriye. Em hemî qutabiyê tevey ne. ماشاءاللە کاری ڕاگەهاندن تونێ دیر کەتی پتر کاری حزبی کەنی. بخودێ کاری ڕاگەهاندنێ تەقریبەن ئەشێ مەتە ژ 2015 وەرە ئێدی من ڕاگەهاندن ڕاستاندیم و دیسا ژی بەس نوکە ئەوە تەقریبەن هەفت هەشت ساڵە ئەز تایبەت بەس شولێم چولێ تەرجمەێ دکەم. گەلێ باشە هین وەکو خۆ بەخش کار دکەن خزمەتا هەمی کوردا دکەن em ji bîr nekin ku camêran bi rastî jî ناوچە هامبورگ یا یا geleka çalak e dest xweş be. سوپاس بخودێ ناوچە هامبورگ چالاکە ji ber ku xelkê me me xelkekî heyî çalak e û heş welatê xwe diket. Revenda Kurd li bakurê Elmanya bi rastî ya bi hêz e. Me xelkekî gelekî bûşî heye li van bajêra bi taybet bajêrê Kîlê, Lûbîkê, li Hamburg bi xwe, li Bremen yanî teqrîben ناوچە سنوورê ناوچە me ya Hamburgê em şên bêjine te em çar herêma ve girêdayî ne. Çar herêm تابعی me ne wek navçe Hamburgê û xelkekî baş me yê hey kurdperwer û partî. Gelek baş e bo nimûne kurdê me pêngavê wan çawa ne? Qedera me kurda bi rastî wel me kiriye ku em derbeder bibîn welatê dinyayê hemiyê. Taban yanî başî û xirabiya me tê de bûye. Êk başiya wê ew e ku ez bînim wek kurdek eger em wextê xwe de nehatibane Ewropa bawer bike em neşiyan piştevana mirovê xwe bikin, Kurdistana xwe bikin. Spas bo Xwedê xelkekî baş hebûye li vêre yê xwe yê xwe yanî gehandî. Hindekî bi rêka xwendinê vê gihiştî mesela şahidê başê tu wayê girtî yê bûye tiştek mifal Kurdistanê lê lê hête kênê. Tu berpirsê navça Hamburgê nî sibayê bo nimûne pêdivî tiştekî bin şwî bû holê wana tiştekî wana tarîkarên Kurdê me li gel ew e. Bawer bike Gelek kesê te wek kak Karwanî, Karwanî jî yek ji wan nimûne ye. Yanî dayê min dergehê wî vekiriye bo bo xelkê bajarê Kîlê bi taybet xelkê me. Harî kar e bi hemî karekê ve. Yanî em em serferaz în, em em keyfxweş în ku kesê wekî Karwanî hebin. Rewşa Kurda çi car mirov razî nabî. Mirov hez ket hemî gava baştir bîtin taban. Yanî umniyeta mirovî mirov dixwaze çendê ew e ku revenda Kurd em bibîne êk. Bes dîsa jî gelek baş e. Yanî roj bi rojê revenda Kurd ya berev baştirê çîtên baş yanî têgihiştin. Yanî meseleka neteweyî rast e wekî min gotê te em ê li vêre dijîn. Bes bawer bike bara pitirê xelkê me jî fikr û eqliyat û quweta xwe Yanî umêda wan Kurdistan e, Başûrê Kurdistanê bi taybet. Her çar parçeyê Kurdistanê bes Başûr wê gavê wekî çirayekê ye. Em hemî çavê me yê lê em herîs în ku belê ev herême bimînît û berev baştirê biçîtin. Ji ber hindê em hemî piştevan în. Xelkê me jî bi rastî harîkar e. Kengî me wext heye bara pitirê şembî û yekşembe. Şembî û yekşemba jî bara pitirê şembîya jî gelek xelkê heye şûl dike. Yanî yekşembê roja taybet e bo hindê ku eger bi meselê mewzûê kombûnê hizbî bin belê Roja bara pitir em têxîne rojê di yekşembî de. Ji ber hindê de xelkek bar pitir amade bike. Bo nimûne tiştek gelek giring heye ku em çekê ji karên karên teweyên lijnê dûr kevîn. Cenabê te bi xwe karê tercûmaniyê diketin. Yanî tu pitir ji me xelkî dibînî ev ev kesên me genc me kurd têne vêrê xêzan têne vêrê destpêkê bi rastî jî dibehdilin li kempa ew diya rewşa wa çawa ye? Bawer bike bawer bike ez bi xwe ev e teqrîben heşt sal e Hema ez wekî muwazifê vê hikmetê me ez beş û lê min tercüme ye. Musta'lê teyarat ne me ez qurban. Dengê teyarayê te nebin de mayka wan asaviye. Ez tu eşku xeterê taxbîn ez qurban. Tiştek nîne. Ev xeter naxbîn. Na na ev ev gavê bes ez bijim bû bû Dewriye. Dewriyeke ku. Ne inşallah çi nîne. Na na tiştek nîne. Yani mewzayê xelkê me tête hêre bi rastî. Ez xwe dibînim gelek cûrê xelkiyê te. Hindek cûrê hey xelkê me tête hêre hindek mecbûriya xwe tên meselen nexweşiyê Nesaxiyeke heye zarokiyê wan an wan bi xwe wan mişkîleke heye. Çareseriya wan meselen li Kurdistanê an dewrûberê welatê dewrûberê nîne tên xwe digihîne Elmanya an xwe digihîne Ewropa. Ev e newekî mirov e. Newekî dî me yê heye bawer bike belkî bêşûliyê an betaliyê an muhîm umniyeteke heye ji vê jiyana xwe biguherî tête hêre. Min newek jî heye bawer bike ku digihine hêre peşîman in. Peşîman in ji ber ku Plan nîne? Ne bes çav lêkirine dibêjin mesela dê hey kes hebûne hatîne li vêre. Gel min ewil car mesela ez li Sûsarê daîre Sûsarê eka em wergîn têne hêre em dê sehkênê ku nav û lê to tiştê to nivîsîn û bênî tu kî û tu ji kî ve hatî kengî hatî muhîm cihekê bû dabînkê vêca ka kemp e ka xanî ye bara pitirê kemp e vê gavê xanî gelekî bi zehmet ketî ji ber ku xelkekî zor penaber gihiştine Elmanya de ji 2015 were yanî îzdîhameka mezin a çêbû ji ber wê bara pitirê bîdayet kemp in. Ji ber wê ez vî xelkî mesela gelekî ji wan tayê dibêjte min min şûlê xwe hebû, min seyara xwe hebû, min malê xwe hebû, min xaniyê xwe hebû, min hemî tiştek hebû, min ê firotî û ez ê hatî ez peşîman im. Bes ez çi bikim? Yanî mixabin ez hîvî dikim, hîvî dikim. Rast e vî welatî bawer bike. ئەف وڵاتە ڤە 30 ساڵ ئەز لی وڵاتی جیم. باوەر بکە ڕوژەکە کوردستانێ ڕوژەکە کوردستانێ مرۆڤ نایەتە هزار 50 ساڵێ چووی. ئەرێ واللە. 50 ساڵێ چووی. باوەر بکە باوەر بکە کوردستانە مە ئەم یانی ساڵ ناچیت ئورلا باخە ئەمە چین کوردستانێ دکەین. بەس ڤێگە الحمدللە باوەر بکە هەندێک جارە ئەم کەوینە لەپێت خۆ. ئەم پیڤیاوە بە. کارە مەش کوردستانێ دکەین باوەر بکە. پیڤیاوە بە یانی الحمدللە وەزع ویا دوێژی ئەگەر تو گشتی بەرێ خو بدەیە دنیای هەمیە برا دنیای هەمیە فەقیرێ هەی. دنیا هەمیە ئێکی هەی باشترەش ئێکی دی رب العالمین تەقسیمەکە کریە تو نەشی نەب دەستێ مرۆڤە یا دیژی یعنی کورد کوردستان باوەر بکە تو زانی تو دژی. عەلی مامۆستا عەلی کۆ بەرناسە عەلی نێروەی کۆ بەرپرسە لە ژنان هامبۆرگە من gelek hez kirin min ev ew dît ba lê zor spas bû wî em neçûne ofîsa wan me hez kirin cayekê vekirî em ev çapê keftina xwe kiriba lê dîwana te gelek ya xweş e. Spas. Em gelek spas. Yo duê jî ez dixwazê hemî xelkê me yê Kurdistanî dikem ev ê li Kurd ev ê li vêre dijîtim taybet. Kurdîniya xwe ji bîr nekin. Çavê we li Kurdistanê bît. Kurdistan roj bo rojê înşallah dê geştir lê hêtin û dê baştir lê hêtin û dua bikin ku em rojekê pêk ve bizivirîn ev Kurdistanê. Yan jî eger em vêre bîn wel xwe bikin ku rojekê Kurdistan fayde ji me biketin. Yanî hîviyê ji hewe dikem zarokê xwe firikene medresa, hîviyê ji hewe dikem zarokê xwe firikene camîa bixînin, piştevaniya wan bikin ku sibehî ne bes ev xwe mifayê li xwe bikin, Kurdistan jî mifayê li wan biket. Ji ber wê Dahatiyê me yê Kurdistanê ku dibêjin van mirova jî geş e. Înşallah dê fayde jî li xelkê xwe jî dike, Kurdistana xwe jî dike. Gelek spas bo te berpirsê rejna navça Hamburgê. Gelek bi xêr hatin. Spas. Û înşallah dê ku dubîn neve û serkeftî bî. Ya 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 dilê te wes Gelek baş. Zor spas be. Zor spas be. Her êk ji me bi şêweyekî jiyana xwe dibete serî. Çê nabît em hemî milyonêr bîn. Çê nabît em hemî wezîr û sefîr bîn. Her êk ji me yê karekî diket. Xwedê rizqê me wisayî day û em memnûn în. Li vêrê li Elmanya çavê me bi kesekî ket. Navê wî Fetah e. Fetah karê wî çi ye? Roja xwe çawa diborînît? Xêzana xwe çawa bi xwe dan diket? Gel gel Fetahê siyara wî siyar bîn an ku trombêla wî siyar bîn bila behsî karê xwe bi me bikin. Silav. Ez Fetah im. Ez dê rabim biçim şûlî. Demhijmêr êkî nîro ye teqrîben êk û nîv e. Em diçin bo rexê Hamburgê ve teqrîben saetekê ji vê rê dîr e. Şolê me jî paqij kirine, şolê cama min dikîn, xaniya paqijî dikîn, bîr wan paqijî dikîn meselen dikana, markêta em pey ve şolê dikin. Yanî ez amedê wî me di bîra wî şolê dikin û îroka roja me em ê ji nîro pê ve çin şolê teqrîben saet du em ê berew Hamburgê ve çin nêzîkî Hamburgê gundek Kerwêrê. Em diçin bîrweka li wêr em dê paqij kin. Şûnê me paqij kirine meselen bîrwa xanê wan paqij dikin xanê siyahî ne mat'em in markêt in rojê em heşt saeta şûle dikin bo maweyê heşt saeta berdewam dibin û di wan heşt saeta de teb'an me saetek îstîraheta hey. Em bihên vedanê dikin. Xwarinekê dixwin, çayekê vexwin, tiştekê tazî vexwîn di wê saetê de. Îstîraheta me ye. Em vê şirîkê wajbe wajbe çin şûlî. Wajbeyê heyî pênc nefer çin pêk ve, wajbeyê heyî 10 nefer çin, wajbeyê hende cara heta 25 nefera, 30 nefera jik. Em çin şirîka paqijê dikin. Yanî Boş behî nefereke çi, du çin, core zonet yanî dîf melumatê şirîkên yanî agedarkirina me dikir. Bîn mesela sibayînê hin deh nefer çin filan şirîkê paqij kin. 10 nefer, 15 nefer em jî li dîf gora şolê xwe em tiştê xwe hazirî dikin. Ka me çi pê divêtin em çi şolê xwe dikin. Şolê me jî Hinde roja zehmetiya tê de heye bes enî çi zehmetiya wesa nîne em bijî em xwe teebînin çi enî ser kes ser serê me nîne wekî dibêjin ew ê diyê li zixtên me bikitin. Hos şêfê me wekî min gotî gelekê baş e û em şûrê xwe dikin. Ev e çend sîzin borîn û em herê xizmeta we dikîn. Her bernamekî em hez kin gelek kurd di nava vî bernameyê de. خۆ ببینن. بەرنامەێ مە هاتە پێشکەش کرن. بیمنن شاد بینەر تێژاوی خۆشتڤی.